ببڕیاری حکوومەتی عراق فرقەی عەباسی قیتالی لە باشووری کەرکووک شێنرایەوە بەرەو مووسڵ و پێشمەرگە و حەشدی شەعبیش ڕێوشوێنی ئەمنی توندیان بۆ ڕێگرتن لە دزەکردنی چەکدارانی داعش لەو ناوچەیە گرتووەتە بەر. فرقة عباس قتالي قال لي بداية هاتنا وبو تازا خرماتو بالضبط بعدد ناتو انا ملم ولي زور من نزكي 1000 نفر مقاتلين هبو اسلحه قرصيشين هبو يعني تمويلا لوزاره الدفاع بو بخاطر يعني هيزك منظم ومرتب والله أوا استاذ ختن أزاننا وشر موصل كدس بيكرو محور غربي موصل دراية بو حشد شعبي أوانش بيوستن اللي وهبو هم انسحابين كدروشنا وبو معركة موصل. کشانەوەی فرقەی عەباسی قیتالی لە باشووری کەرکووک لە کاتێکدایە چەکدارەکانی داعش لەو ناوچەیە جموجۆڵیان هەیە و دەیانەوێت هێرش بکەنە سەر سەنگەرەکانی پێشمەرگە بۆ کەمکردنەوەی فشارەکانی سەر مووسڵ و چەند هەفتەیەک لەمەوبەری ژمارەیەکی زۆر چەکداری داعش لە باشووری کەرکووکەوە دزەیان کردە نێو کەرکووک و دۆخی ئەو شارەیان تێکدا کە بە پێی وتەی بەرپرسانی ئەو شارە داعش بۆشایی ئەمنی نێوان پێشمەرگە و حەشدیان قۆست بوویەوە. بلا او شونك لبدايته تقريبا 4 كيلومتر فراغ ابو لبين هيزي حشد الشعب لقال هيزي بيش مرقي لبين عطشانه وزاريه ولقال منطقه بشير لو احتمال هبو يعني معلومات هبو اللواء هادبون ولا استحكامات زور مضبوطين كل واحد ويكردينا خندق وهيز يندان راو الغام اشتواش يندان راو او شونك مجال هبو بو داعش كهات شوكا او ريا قراوسته. بەرپرسانی پێشمەرگە ئاماژە بەوە دەکەن تا ئێستا لە هەندێک ناوچەی دەوروبەری کەرکووک بۆشایی ئەمنی هەیە و ترسیان لە دزەکردنی چەکدارەکانی داعش هەیە. لە سنووری داقۆق لە بینی لە نێوانی لیوای 9 بۆ لیوای 16 نزیکەی کیلۆمەترێک زیاد لە کیلۆمەترێک لە ناو چەمەکە بۆشایی هەیە. ئێمە چەند جارێک چشمان خسۆدە سەر ئەو خاڵە و داعشمان کردووە کە ئەو شوێنانە پڕ بکرێتەوە دیارە تا ئێستاکە بە شێوەیەکی جدی ئیشی لێ نەکراوە. من پێم وایە لەو شوێنانەوە داعش ئەتوانێت بە ئاسانی دزە بکات و بچێتە ناو شارەوە. لە ئێستادا ڕۆژاوا و باکووری کەرکووک بە تەواوەتی لە ژێر کۆنتڕۆڵی هێزەکانی پێشمەرگەدان بەڵام لە باشووری کەرکووک نزیکەی 1000 چەکداری حەشدی تێدایە کە سەرجەم ئەو چەکدارانە دانیشتووی ناحیەی تازە خوڕماتووی باشووری کەرکووکن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.